خاتوون و کەسێکە کە دیزاینی event ەکان ئەکا، planner ی planner و designer ی event ەکان ئەکا و ئەمڕۆ لەگەڵمانە بۆ ئەوەی کە بە وردی باسێکمان لە کارەکەی خۆی بکا، باسێکمان لەو ئەزموونە بۆ بکا کە لە کارەکەی خۆیان هەیەتی و کۆمەڵێ پرسیاری تریش لەگەڵی گفتوگۆی لەسەر ئەکەین. خاتوون واگیان بەخێر بێی. زۆر سپاس. سڵاو لێ بێ. زۆر سپاس مەمنون. دەستت خۆش بێ بۆ ئەم دیکۆرە جوانە. ئەمڕۆ ئەرکێ کێشا زۆر زۆر هیلاک بووی بەس حەزەکەم سەرەتا لە ئەزموونی خۆتەوە دەست پێ بکەی ماوەی چەنێکە ئەم کارە ئەکەی و چۆن چۆنی بوو بیرۆکەی ئەم کارە لە لای بەڕێزتان دروست بوو؟ بەڵێ من ماوەی 2 ساڵە ئەم کارە ئەکەم. بیرۆکەی کارەکەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە موناسەباتی ماڵی خۆمان زۆر بوو، ئیتر بەردەوامیش موناسەبەی باشمانە کرد و شتی جوانمان حازرە کرد و ئیتر خەڵکی زۆر پرسیاریان لێ ئەکردین شتەکانمان لە کوێ کردووە و چۆن کردوومانە و چۆن هەڵمان بژاردووە و هەتا جاری وا هەبوو یانی پرسیاریان لێ ئەکردم ئەمە هەڵبژێرم کامە بکەم چی باشە ئیتر بەو شێوەیە هەستمان کرد کە ئەم ڕێگایە ڕێگایەکی باشە بۆ ئێمە و ئەتوانین دەست پێ بکەین. باشە کەواتە دەستپێکی کارەکەت ئێستا ئاماژەت بۆ کردت لە نێو ماڵی ئێمەیا بۆنەمان زۆر بوو. بەڵێ. بەس خۆت حەزت لەم کارانە بوو کە ئەم دیکۆرەی شنانە بکەیت و یەعنی دەست ڕەنگین بووی لە ناویانا یاخود ئەندامانی تری خێزانەکەشت تیایانا بوو و هاندەرێکیش بوون بۆ بەڕێز؟ بەڵێ بە تەئکید، بە تەئکید هیچ شتێک بە تەنیا لە خۆتا ناخولقێ، یەعنی ئەبێ دەوروبەرەکە و هۆکار بن بۆ خوڵقانی شتێک لە ناختا و ئیتر منیش دەوروبەرەکەم بەڕاستی هەمووی بەشێک توانای هەیە و بەشێک ئارەزووی بۆ بابەتەکە هەیە، ئەتوانم بڵێم یارمەتیشم ئەیەن لە هەڵبژاردنی شتەکانا، لە بینینی فکرەی تازەیا، ئایدیایان هەیە، شتی جوانیان هەیە کە پێم ئەڵێن چی بکەم چی نەکەم، لەبەرئەوە بە تەئکید یارمەتیدەرێکی باشن. دەستپێک کێ زۆر کاریگەری هەبوو لەسەر ئەوەی کە تۆ دەست بەم کارە بکەی لە نێو ماڵەکەی خۆتا؟ یەکەم کەس هاوسەرەکەم. ئەها بەڵێ. زۆر پێش چونکە ئەو هاوسەرگیریەکە خۆشی پێش زۆر هاوسەرگیریەکە بەتوانایە ئەگەر لەو بابەتەیا. ئەگەر دەست ڕەنگینیەکە لە تۆیا لە زووترەوە پێش هاوسەرگیری ئەمە هەبوو دەست ڕەنگینیەکە لە بەڵێ تۆیا؟ بەڵێ ئەو شتە. ئەو کاتە کێ زۆر کاریگەر بوو دایکم. بەلای تۆوە؟ دایکم بەڵێ. بەلێ. دایکیشم و یەعنی باوکیشم. بەس دایکم هەموو کاتێک لە پشتم بووە یەعنی هەر پێی وتوم تۆ زۆر باشیت تۆ ئەتوانیت تۆ ئەتوانی شتی زۆر باش بکەیت و دەستیشی گرتووم بۆ شتە باشەکان بردوومی یەعنی ئەو شتانەی بۆ هێناومەتە بەردەست کە ئەتوانی شتی پێ دروست کەی کاری دەستی پێ بکەی یەعنی هەرچەندێک کە مناڵیش بووم بەردەوام من شتم دروست کردووە و شتم کردووە و بە قسەکانی دایکم دڵم خۆش بووە کە لە هەموو شوێنێ دانیشتووە هەر وتوویەتی ئەم کچەم هەر حەزەکا شت جوان کا شت چاپ کا زۆر دەست ڕەنگینە ئانجا شتەکانی بۆ هەڵگرتووم بە جوانی دەیم پیشانی خەڵکی یاوە کە هاتوون ئەو شتانە زۆر پاڵپشت بووە بۆ من. جا ئەمڕۆ هیچمان بۆ دروست دەکەی؟ بەڵێ بەڵێ ئەی چۆن؟ زۆر باشە چیمان بۆ دروست دەکەی؟ حەزەکەم بۆ ئەوەی کە فریای ئەوەش بکەوین کە شتێکمان بۆ دروست بکەی ئاماژە بۆ بەی ئەمڕۆ چیمان بۆ دروست دەکەی و ئەو کەرستە و پێویستیانەشی کە پێویستە بۆ دروستکردنی بابەتەکە چین؟ ئەمڕۆ birthday ی مناڵێکە یەعنی لە ڕاستیا وابزانم دیاریشم نەکردووە کچە یا کوڕە یەعنی بۆ هەردووکیان ئەبێ وانیە؟ بۆ هەردووکی ئەبێت بەڕای خۆم بۆ هەردووکی ئەبێت تەنها فەرقەکەی لەوەیە ئەگەر بۆ کوڕ بێت تۆزێ ئەم گوو پوشتەی بۆ پەمەیی ناکەین. باشە. وەکو کوڕێک دەریەخەین برژانەکانی بۆ ناکەین ئیتر ئەو کاتە ئەکرێت بۆ کوڕیش بێت و بۆ کچیش بێت ڕەنگەکان بۆ هەردووکی جوانە و ئێستەش زۆر ئەوە نەماوە ڕەنگ جیا بکرێتەوە. ڕاستە ڕاستە. بەڵێ بۆ هەردووکی هەر ڕەنێک بێت تەڕ و بڕ بێت و سەرنج ڕابکێشێت جوانترە. لە کۆتاییا مناڵ هەموو ڕەنگەکان جوانە. هەموو ڕەنگەکان بۆ مناڵ جوانن چ کوچ بێت چ کوڕ بێت فەرق ناکات. ئیتر ئێمەش لە کۆتاییا ئەم مێز و شتانە هەموو ئەڕازێنینەوە. باشە. کۆمەڵێک شیرینی لەسەر دائەنێین، شەربەتی لەسەر دائەنێین، گەنمە شامی لەسەر دائەنێین. باشە دە ئێستا با دەست پێ بکەین. ئیتر کە حازر بوو ئیشەڵا شتێکی جوان ئەبێت. زۆر باشە. ئەگەر کەس ئێستا ئەتوانین دەست پێ بکەین وردە وردە؟ بەڵێ بەڵێ ئەتوانین. کارەکان لە چیەوە دەست پێ بکەین بۆی منیش یارمەتیدەر بم؟ بۆ نموونە ئەم زەرفانەمان هەیە. ئێستا لە بۆنەکانا عادەتەن خەڵک حەز ئەکات کە زەرفێکی دیاری هەبێت بۆ مناڵەکانی بەرامبەریان کە هاتوون بۆ بۆنەکە مناڵەکەیان پێشکەشی بکات. ئیتر ئەم زەرفانەمان هەیە. دیاری تێ ئەکرێت. بەڵێ ئیتر مناڵەکە خۆی ئارەزوومەندانە چی حەز لێ بیا بە هاوڕێکەی دایکی ئیتر ئەوەی بۆ ئەکات. ئەم شینەکان. ئەوەی بۆ ئەکات بەڵێ. ئیتر ئەمە ئەم شتانەی تێ ئەکەین کە مناڵەکە حەزەکا پێشکەشی هاوڕێکەی بکات. دەست. خۆش زۆر سپاس. دەستی تۆش خۆش بێ. خۆی خاتون وا ئەگەر دایکان و باوکان خۆیان بیانەوێ بێرستەیەکی بچکۆلە بۆ مناڵەکەیان بکەن پێم وابێ هەنگاوی ئەوەنە ئاسان هەیە کە هەر کەسە و لە ماڵەکەی خۆشیەوە ئەگەر بێوێ کە شتێکی خنجیلە بۆ مناڵەکەی بکا بتوانێت دروستی بکا وەنیە؟ بە نمونە ئەگەر ئەم زەرفانە بێت کۆمەڵێک ئێستا شوێنی گەنمەشامیەکان بێت کە ئێستا باست کرد ڕەنگە دایکان و باوکان خۆشیان بتوان لە ماڵەوە بۆ مناڵەکانیان ئەمە بکەن ئەگەر هاتوو نەیانتوانی بۆیان نەگونجا لە پرس و ڕا بە کەسێک بکەن وەکو بەڕێزتان کە دیزاینەری ئەم بابەتەن ڕەنگە خۆشیان بتوانن ئەم بابەتانە ئەنجام بدەن. بەڵێ بە تەئکید وایە. ئەمانەش کۆمەڵێک پاکەتی گەنمە شامین. زۆر باشە. عەفو. ئەمانە گەنمە شامی تێکەین ئیتر لەو کاتە هاوڕێ شتەکانیان ئەیخوا لە موناسەباتەکە ڕاستە. ئینجا دیقەتی شتێکم با. خۆشە. لەسەر زەرفەکە و لەسەر پاکەتی گەنمەشامیەکانیش هەمان. بەڵێ بەڵێ وانیە؟ بەڵێ ئەو background ەی کە هەڵی ئەبژێرین چ سیمێک بێت ئیتر ئێمە حەزەکەی کە کۆمەڵ شتەکان هەمووی ئەوە بێت؟ بەڵێ هەموو تەقریبەن وەکو ئەم دەموچاوەش بەڵێ ئەمە خۆرە ئەمەش rainbow یە ئیتر هەموو شتەکان ئەگەر سەیر بکەین خۆر و rainbow یان لەسەرە ئیتر بەو شێوازە تەنسیقێک ئەبێت لە بەینی شتەکانە هەرچەندێک زۆر بێت هەرچەندێک قەرباڵغ بێت جوانە بێت ڕاستە. یانی شتەکە ناشێوێت کە پەیوەندی هەبێت لە بەینیان. خۆت پاکەتەکان دروست دەکەی؟ پاکەتەکان خۆی هەیە بەڵام ئەمانە خۆم دروستی ئەکەم. ئا یانی تۆ دەستێکی دەست ڕەنگینیەکی تیا بەکار ئەهێنی. بەڵێ بەڵێ ئەمانە هەموو عەلاگەکانیش ئەمانە خۆیان شتیان پێوە نییە هەر سادەن بەس من ئەمانەیان بۆ دروست دەکەم پێوەیان ئەکەم بۆی لەگەڵ بابەتەکەی منا یەک بگرێتەوە ئیتر هەموو ڕەنگێکی هەیە ئەوە یانی موناسەبەکە و هەچ ڕەنێک بێت موشکیلەو نابێت. ڕاستە بەڵێ. بە خۆشحاڵیەوە ئێستا لێرەش هەموو شتەکان بەردەستە هەرچیەکەت بوێ ڕەنگە لە ساڵانی ڕابردووە بەو شێوازە نەبووبێ بەڵام ئێستا ئەوە جێگەی خۆشحاڵیە هەرچیەک لە دەرەوە هەبێ لە ناوخۆی کوردستانی خۆشمان بەردەستە ئەتوانی بەکاری بێنیتەوە. ئێستا بەڕاستی شت هەیە شت شتی جوان هەیە بۆ نمونە ئەوە تامە rainbow یە ئەمەش جوانە عەفوو ئێستا ئەمە چەند تاڵە یەعنی کۆمەڵێک ڕەنە بەس من ئەو ڕەنەی لێ هەڵەبژێرم بە تەنها کە لەگەڵ دیزاینەکەی خۆما ئەگونجێت ئەها خۆی چەند ڕەنێکی زۆرە. کەواتە ماتوانی بۆ دان بۆ مناسەبەیەکی تر بەڵێ بۆ مناسەبەیەکی تر ئەگەر ئەم دوو ڕەنی بێ ئەو دوو ڕەنە بەکار چەند ڕەنی بوێ من ئەوەنە بەکارهێنم یەعنی مەرج نییە من هەموو بەشەکەی بەکار بێنم. ئێستا ما زۆر لەگەڵ دیکۆرەکەی ئەمڕۆمانا ناگونجێ و دوانە بەڵێ بەکارم هێناوە نیە؟ ئەمە ئەگونجێت ئیتر ئەم دوانە عەفو ئەبێ بچمە بەردەمی مێزەکە بەڕاستی بۆ ئەوەیان بۆی چاوم لە شتەکان بێت دەست خۆش زۆر سوپاس. چیتر؟ بەڵێ ئینجا بەڕاستی کێکێکمان هێناوە. باشە. ئەمیش عەینەن شت هەر پەیوەندی بە دیزاینەکەوە هەیە. بەڵێ یەعنی لە کۆتایی هەموو شتەکان ئەگەڕێتەوە بۆ دیزاینەکە. ڕاستە. کۆمەڵێک شتی تریشمان هەیە هەر دروستمان کردەوە بۆ سەر مێزەکە بەس بۆ جوانی بەڵێ بەڵێ پەیوەندی بە بابەتەکەوە ئەمە ئەبێ چۆن چۆنی دایبنێیت ئەگەر ئەمە قاعیدەم هەیە بۆ ئەمە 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 قاعیدەم هەیە ستاندە لەسەری ئەوەستێت تەبعەن گوڵیش بەشێکی گرنگە لەم ئیشانەیە. زۆر باشە گوڵیشمان هێناوە زۆر سوپاس. تەماشاتان ئەکەم یەعنی دڵیشم لاتانە لێوە کە سەرقاڵن زۆر زۆر جوانە. بچم بۆ شوێنەکە بڵێین پێشەی بۆنەکە حازر بێت لەو ڕۆژەیە لەو ڕۆژە ئەبێ سێ بۆ چوار کاتژمێر بەپێی دیزاینەکە ئایا سێ کاتژمێر باشە چوار کاتژمێر بەس کەمتر نا. سێ بۆ چوار کاتژمێر پێش بۆنەکە من لەوێ بم ئامادەکاری بکەم بەس هی ئەو ڕۆژە وە ڕۆژێکیش پێش ئەوە شتەکان بە تەواوەتی حازر بکەم. یەعنی پێشتر ڕۆژی پێش ئەوە پێویستە کا شوێنەکە ببینیت لە کاتێکا کە دیزاینەکە دائەنێی پێویست بەوە ئەکا شوێنەکە ببینی یا ئەگەر بەس بۆشە باسکەن ئەتوانی دیزاینەکەی بۆ بکەی؟ ئەگەر بۆشم باسکەن ئەتوانم بالضبط یەعنی بەعزێ جار کەسەکە حەزەکات بچم بیبینم. ئاساییە منیش یەعنی ئەچم بۆی بیبینم ئەویش دڵی مورتاح بێت و قەلەق نەبێت بەس ئەگەر هەر بۆشم باس بکات ئەتوانم بەڵێ. ئەمە ئەگەر ئەرک کێشی لەو لاداینەی دەستت خۆش بێ. زۆر سوپاس دەست خۆش. ئەگەر بۆ بۆنەیەکی ئێستا ئەمڕۆ بۆنەی یادی لەدایکبوونی مناڵ بوو ئەمڕۆ کە ئەم مێزە ئەڕازێنینەوە بەس ئەگەر بۆ مۆد بۆنەکانی تر بێ زیاتر لە چ بۆنەیەکی ترا کار ئەکەی یەعنی تەنها یادی لەدایکبوون یاخود بۆنەکانی تریش هەیە کە کاری بۆ بەڵێ بە تەئکید بۆنەکانی تریش هەیە کاری لەسەر بکەم بەڵام زیاتر ئەوەی کە داوای ئەکەن بۆنەی لەدایک بوونە. بەدەر لە لەدایک بوونی مناڵان چ بۆنەیەکی ترن زیاتر ئەوانەی کە بەڵێ هاوسەرگیریش هەیە کارمان لەسەر کردووە ئامادەکاری هەیە پێش مناڵ بوون baby shower مان هەیە شیرینی و نقوڵمان هەیە لە جەژنا ڕازانەوەی سینی و نقوڵمان هەیە ئیتر بۆنەکان زۆرن یادی هاوسەرگیریمان هەیە ئەوانەش ئێستا وەکو بۆنەیەک سەیر ئەکرێن. خوێندکارانیش کە تەخەروج ئەکەن لە پەیجەکەت هەنێک لەم بابەتانەشم بینی. خوێندکاران ئێستا زۆر گرنگی بەمە زۆر بە مەکر و نازن ئێمە ئەوسا وا نەبووین. نەبوو هەر گوڵەکە و جلە کوردیەکە بوو ئەڕۆشتین تەخەروجمانە کردووتەوە. قەینا سەرمان سووک بوو بەخوا. تاکو ئەم شتانە هەبێ قورسە زەحمەتە. زۆر باشە. هەمان کەرەستەکان ئەتوانی ئاڵوگۆڕی پێ بکەی لە نێو یەکترا یەعنی ئێستا مەبەستەکەم ئەوەیە ئەگەر تۆ کەرەستەکانی ئەم عیدوملادە کە ئێستا یادی لەدایک بوونە هەمانە ئەتوانی بۆ بۆنەکانی تر بەکاری بێنی یاخود هەر کەرەستە و تایبەتە بە خۆی بە بۆنەیەکی جیاواز؟ بە تەئکید هەنێ لە کەرەستەکان بۆ زۆربەی بۆنەکان بەکاریەت یانی ئەوەی کە بۆ ڕۆژی لەدایک بوون بەکاریەت هەنێک لە بابەتەکانی بۆ تەخەروجیش بەکاریەت بۆ ڕۆژی هاوسەرگیریش بەکاریەت تەبعەن لەبەری شتەکان ئەگۆڕین یانی بۆ نمونە ئێستا ئەم مێزە خۆی وا نییە من بەپێی بۆنەکە ڕەنەکەی ئەگۆڕم تەغلیفی ئەکەم cover ی ئەکەم بە ڕەنی تر بەس کاتێک کە مێزەکە خۆی بێت بۆ هاوسەرگیریشە بێت. کەواتە مەبەستی تۆ ئەوەیە ئەوە تێگەشتم کە لە کاتێکا کە فکرەکان وەرئەگری ئەو بیرۆکەیەی کە وەری ئەگری مەرج نییە بەم شێوازە بێ تۆ دووبارە گۆڕانکاری تیا ئەکەیتەوە بیرۆکەکان زۆرتر لە چیەوە وەرئەگری کەواتە زۆرتر سوودت لە چی بینیوە بۆ ئەو بیرۆکانەی کە بۆ تەواوی موناسەبەکان بۆ تەواوی بۆنەکان ئەتوانی ڕازاندنەوەی بۆ بکەی؟ لە ڕووی بیرۆکەوە بەڕاستی من زیاتر سەیری بیرۆکەی وڵاتانی دەرەوە ئەکەم کەمتر متابعەی لەگەڵ ڕێزما بۆ ئەوانەی خۆمان بەس کەمتر متابعەی ئەوانەی خۆمانم هەیە زیاتر حەزم لە کاری ئەوروپیەکانە حەزم لە ڕازاندنەوە و ڕەنگەکانیان و شێوازی هەڵبژاردنی بیرۆکەکانیان یەعنی زۆر مناڵانەیە شتەکانیان زۆر جوانە لەگەڵ تەمەنی کەسەکەیا بۆ بۆنەکە زۆر گونجاوە کاتێک کە سەیری بۆنەکانیان ئەکەیت. کەواتە ڕەنگ تا چەند گرنگە لە دیزاین کردنی ئەم بابەتانەیا؟ ئەتوانی بڵێی زۆر هەرە گرنگ بەشە هەرە گرنگەکەی ڕەنگە؟ بەشە هەرە گرنگەکەی ڕەنگە لەبەرئەوەی ئەگەر ئێستا لەوانەیە ئێمە پارچەمان زۆر دانابێت لەم بۆنەیە کە ئامادەمان کردووە بەس بەڕای من ئەگەر دوو پارچەش بوایە ئەگەر یەک مێزیش بوایە دوو پارچە تەختەش بوایە بۆ background ەکەی ڕەنگەکان جوان بێت زۆر جوانە بێت یعنی کردوومانە دیزاین بەس یەک پارچە بۆ لەم پارچانە ئێستا شەش دانە لێرەیە بەس یەک دانە بۆ یەک مێز بۆ کێکی لەسەر بووە بەس جوان بووە لەبرەی ڕەنگەکە دەورە بینێت ڕێکخستنەکە دەورە بینێت بەڵێ مەرج نییە شتەکان زۆر زۆر بن کەمیش بێ هەر ئەکرێ جوان بێت. ڕاست باش ئێستا چی تری ماوە مێزەکەمان؟ مێزەکەمان کۆمەڵە stick مان ئامادە کردووە ئەم stick انە تەبعەن بە دوو جۆر ئامادەمان کردووە خۆریشمان ئامادە کردووە و rainbow ش بەڵێ ئەیکەین بەم چیلکەی دانانەوە ئینجا لە پاشان ئەیکەین بەم cupcake انە. بەڵێ بەم cupcake انە تەبعەن ئەم cupcake انە بۆ موناسەبات و شت سعری زۆر مەعقولە یەعنی ئەگەر لە هەر کێکەکەش ئامادە بکەن لە دەرەوە ئەمە زۆر سعرەکەی هەرزانە نازانم ئێمە بۆ مناڵەکانمانی ئەکڕین دەیم لە ماڵەوە هەر بەو زەرفەی کە خۆت بینیت زۆری تیایە. ڕاستە ئیتر ڕاستە زۆری ئێستا تیایە ئەمانە و هەمووی لە زۆر یەک زەرفا بوو جوانیشە. زۆر باشە بەڵێ ئەمەش ئەنواع نەخش و شتی جوان هەیە ئیتر ئەتوانی لە ژێرەکەیا دەیبنێیت بۆی ڕەنگێکی باتێ بەلێ. ئەم sticker انەش زۆر ئاسانە ئەیکەیت و بە چیلکێکی دان هەموو کەسێک هەیەتی ئەو شتانە لە ڕاستە ماڵەوە ڕاستە. پێوەیەکەین ئیتر لە ئاخیرا زۆر جوان ئەنوێنێت. کەواتە با من یەک دوانە تاقی کەمەوە. عەفو دەست خۆش ئەمە بەس ئەبێ تیپەکەم بدۆزمەوە. ئا. عەفو. ئا ئەگەر ئەمە. لەزگە بوایە باشتر ئەبوو وانیە خاتوون؟ خۆی لەزگەیە وانیە؟ توانین لەزگەکەی خۆشی با بزانم محاولەیە بکەم بزانم ئەتوانم ئەگەر لەزگەکەی فکرەکە یا بە منیش زۆر باشە. کەواتە بە کەڵکی ئەم ئیشەیە. وەڵا زۆر باشە شتەکانیشت بە جوانی بۆ داناوم زۆرم بەدڵە دەست خۆش. دەستی تۆش خۆش بێ. زۆر سوپاس دەست جا خۆش. ئێستا بۆ ئەو دایکانەی کە ڕەنگە یادی لە دایک بوونی مناڵەکەیان نزیک بێ بەڵێ. ئەتوانن ئەمڕۆ بینەرمان بن بۆ ئەوەی کە بتوان بیرۆکەیەک لە ئەم خاتوونەوە دەست ڕەنگینەوە وەربگرن تاوەکو ئەگەر هاتوو خۆتان ئەگەر نەتانتوانی لە دەرەوە کەسێک یارمەتیدەرتان بێ بۆ ئەوەی کە مێزێکی واتان بۆ بڕازێنێتەوە یاخود دەرفەتتان نەبوو ئەتوانن ئەمڕۆ بیرۆکەکە لە خاتوونەوە وەرگرن و خۆتان دووبارەی بکەنەوە دواتر بۆ مناڵەکانتان. بەڵێ ئەم شەربەتانەش هەیە لە هەموو شوێنێک هەموو ڕەنێک هەیە یەعنی بە دڵی خۆت ئەگەر بۆنەکە هەچ ڕەنێک بێت تۆ ئەتوانی ئەو ڕەنە بکڕیت. ڕاستە ئێستا چونکە پینکە. بەڵێ زۆر ڕەنی هەیە زۆر جوانە ئەویش هەر sticker ێک ئەتوانی بکی بە پێشەکەیەوە ئیتر وەکو بۆنی مناڵان ئەنوێنێت ئەمەش خۆرەکەمانە عەفو ڕۆحەکەم دەستت خۆش بێ. دەستت تۆش خۆش بێت. ئەمەش خۆرەکەمان. ئیتر بەو شێوەیە ئەتوانن سەر مێزەکە قەرباڵەخ بکەن بەم نەوعە جوانترە لە میوە دەیبنیت یەعنی جوانترە لە جەلی و لەو شتانە. بابەتە تەقلیدیەکان ئەوەی کە ئیتر جاران هەموومان هەر ئەوە بوو بێ. بەڵێ. ڕاستە بەس وەک لە پێشتریشا ئاماژەم بەوە کرد ڕەنگە لە کۆنا زۆر ئەم بابەتانە بەردەست نەبووبێ لە لای نەبووە خۆمان. نا بە تەئکید نەبووە. ئیتر دایک و باوکمان مەجبوور بوون کە بەو شێوازە یادە لە دایک بوونەکەمان بۆ بکەنەوە بەڵام ئەوانەش خۆ زۆر خۆشن بەڵام ئەوە ئەگەڕێتەوە بۆی ڕەنەکانی نەتوانی لەگەڵ شتەکە و تەنسیق بکەیت ئەگینا خۆ ئەوانەش زۆر جوانن بەس ڕەنەکەی تەنسیق ناکرێت بەڵام کردوشمانە بەرزدەی میوەی میوەمان کردووە هەر خۆی هەموو شتەکان میوە بووە ئیتر شوتی و ئەنەناس و یان لیمو و ئەو شتانە زۆر فێنک و خۆش بۆ کە سەیرە کردووە. سەیرکە بۆی بزانن کە ئەم خاتونێکی زۆر دەست ڕەنگینە سەیرکەن من لەزگەکەم لێ کردەوە تەبعەن نەمزانی لەزگەکەم لێ کردەوە هەر ئەم چیلکەیەم کردەوە بە پشتی لەزگەکەوە. جا لە هەمووی گرنگترەش ئەوەیە ئەو میزەڵانێنە تاقی من لەو سا بیر لەوە ئەکەمەوە. پێش پرۆگرام تەقی. لە کاتی پرۆگرامە. وتم باشە بەس ئیتر. ئەمێنێتەوە ئەوە خاتوون وا زۆر ئەمێنێتەوە؟ بەڵێ زۆر ئەمێنێتەوە ئەگەر دنیا گەرم بێت تەبعەن ئەتەقێت بەس ئێستە ئێرە باشە ڕاستە گەرمە هەر بەس باشە گەر خۆر لێی نیار ناتەقێ. باشە ماشەڵا زۆر جوان ڕازاندوتانەتەوە پێم وایە شتی تریش ماوە وایە جارێ؟ بەڵێ بەڵێ. بۆ من حەزیشەکەم ئەو پرسیارە بکەیت بۆ بەینی کوڕ و کچ جیاوازی ئەم جۆرە ڕازانەوەی جیاوازی. ئێستا وەک ئاماژەی پێکرد لە وتەکانیا لە دنیای پێشکەوتنا زۆر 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 گرنگی بەوە نادرێ ڕەنگی کچ و کوڕ زۆر جیا بکرێتەوە لە ئێستا. حەقەیرێ بە هەردووکیان ڕەنگەکان تەواوی ڕەنگەکان بەکار بێنێ. خۆی ئەوەش تەواوترە. بەڵام پرسیاری ئەوەم لێ نەکردووە ڕەئی مناڵەکە وەرەگرێ ئەوە زۆر گرینگە. یان نا. بۆ نمونە دوایی لێ پرسمەوە. هەندێک منداڵ هەیە ئەزانین بە هەندێک کارتۆنەوە ئەیگرێ پێی خۆشە لە نێو ئەم دیزاینە ئەو کارتۆنەی ڕاست جیا بێت. ڕاست. ئەمانە دواتر بکەین بە پرسیار لێی. زۆر باشە. شێف بیبەرە ڕەنگە ڕوانەکان لەگەڵ پیازەکە سوورەکەینەوە. سوورەکەینەوە. با شتێکم پێ بڵێ ئەوانی تر چی لێکەی ئەوانی تر من خەمی ئەوانەم. من قارچکەکە بەس سەیرەکەم نازانم. قارچکە دوای ئەمانە لەگەڵ سەوزەواتەکانە سوورەکرێتەوە ئەمە کاتێکی زیاتری وێت قارچکە کارتی کەمتری وێت ئەمە کە وای لێ هاو تەڕی پێوە نەما نزیک بوویەوە لە وشک بوونەوە تەڕی قارچکەکە وا لێکات تەڕیەک باتەوە بەمانە. کەواتە ئێمە. واتە قارچکە دوای half cook ی ئەمانە با ئەوە بەرین بۆ سوورکردنەوە بۆی بگەڕێمەوە لە هاوکارم ئەژین و خاتوو نوا بزانین ئەوان دەگەن بە کوێ ئەمەی کە. خاتوو نوا ئاری هاوکارم ئەو پرسیارەی کرد و ئەژین بەلەمەکە با لێرە با تۆزێک ئەمە بڕۆین بزانین چی ئەکەین بزانین ئەم پیازە چی چۆن سوورەکاتەوە و یەمەوە لات ببورە. زۆر باشە. پیازەکە بەم جۆرە ئەیهێنین سووری ئەکاتەوە شێف پێشڕەو لەگەڵ بیبەرە ڕەنگاو ڕەنگەکە. دواتر قۆناغی جنینی قارچک و چیتردمان دەست پێکا. قارچکە ئەجنین تێکەین. تەواو؟ تەواو. دواتر ئینجا هەنگاوێکی تر ئەچمە دواتر ئەچینە لای زەڵاتەکەی. باشە با بچمە لای هاوکارم ئەژین و خاتوونوا بزانین ئەوان گەیشتوون بە کوێ. دەست خۆش ئاری ئێستا باش ئەمە ناوی birthday ەکەی لەسەر نووسیوانە یادی لەدایک بوون. یادی لەدایک بوونی بێ ئەم پیتانە هەیە بە دڵی خۆت پێوەی ئەکەی زۆر باشە یەعنی لێ ئەکرێتەوە و پێوە ئەکرێتەوە. زۆر باشە. ئیتر ئێمەش ناوی ئەو بەڕێزە ئەنووسین کە موناسەبەکەیەتی لەسەر ئەمە ئیتر ئەمە بە چەند ڕەنگێک هەمانە بە چەند شێوازێک هەمانە هەر ئەمە نییە بەپێی بۆنەکە دانەیەک هەڵەبژێرین و ناوەکەی بۆ ئەنووسین. زۆر باشە هاوکارم ئاری ئەو پرسیارەی کرد کە. بێگومان مناڵیش هەر کە تۆزێک گەورە ئەبێ کۆمەڵێک ڕەنگ هەیە کە خۆی زۆر حەزی پێ ئەکا یاخود کۆمەڵێ کارەکتەرەکانی نێو کارتۆنەکانی کە زۆر سەیری ئەکا هەنێ جار ئەوەنە خوی پێوە ئەگرێ تەواوی جل و بەرگەکانی سەرینەکەی ئەو بەتانیەی کە پێی ئەخەوێ. بۆ بۆنەکان چۆن چۆن نیە؟ بۆ بۆنەکان مناڵەکان خۆیان قەرار ئەیەن لەسەر ڕەنگێکی دیاریکراو یاخود لە کارەکتەرێکی دیاریکراو لە نێو تەواوی ئەم دیزاینانەیا هەبێ؟ بەڵێ بە تەئکید وایە یەعنی زۆربەی کەسەکان کە داوای بۆنە ئەکەن ئەڵێ مناڵەکەم بۆ نمونە زۆری حەز لە سپایدەرمانە مناڵەکەم زۆری حەز لە rainbow یە مناڵەکەم زۆری حەز لە animals ەکانە ئیتر دایک و باوکەکە دیاری ئەکەن خۆیان ئەڵێن ئەڵێن مناڵەکەمان هیوایەتی ئەوەیە. ڕەنگەکانیش ڕەنگ ڕەنگێکی دیاریکراو هەیە مناڵ حەزی پێ بکات؟ ئەوەیان کەم کەمە ئەوەیان زۆر کەمە زیاتر کە ئەو بابەتەکە هەڵەبژێرێ ئیتر خۆی ئەو بابەتە ڕەنگێکی دیاریکراوی خۆی هەیە کە ئەڵێی jungle و animals و ئەوانە ئیتر ئەوانە ڕەنگەکانی تایبەت بە خۆیەتی بۆ نموونە سەوزێکی عەسکەریە، بێجیە، خەنەیە، ئەم ڕەنانەی لەگەڵ ئەبێ کە ئەڵێ rainbow بەڵام ئێستا rainbow وەکو جاران نەماوە. هەر ئەو سێ ڕەنە بێ. بەڵێ هەر ئەو سێ ڕەنە نەماوە. rainbow کە بە دەست خۆتە و بە دڵی خۆتە، rainbow ی سۆهۆ هەیە ئیتر کەسەکە چۆنی حەز لێ بێت ڕەنەکەی ئەگۆڕێت، هیوا هەیە rainbow کەی پرتەقاڵیە، زەردە، سەوزە، شینە، مۆرە ئیتر هەر ڕەنێکە خۆت بتەوێ وەکو ئەوەی جاران نیە یەعنی. ئەمە. بەڵێ ئەمە بەم شێوازە ئێستا من ئەمڕۆ لەبەرئەوەی هیچ بۆنەیەکمان نیە ناوی خۆمم پێوە. زۆر باشە ناوی خاتوون وا ئەنووسین ئێستا ئەمڕۆ. بەڵێ. حەقی خۆتە ناوی خۆتی پێوە بکەی ئەم هەموو شتە جوانە ڕازانۆتەوە. زۆر سپاس. ڕێکین بە بێرستەی خاتوون. خراپم کرد. عەفو. من یارمەتی تۆ بم. دەستت خۆش بێت. ئەمە ئەچێتە بینەکانیەوە بەڵێ. ئاواهی باش. N W A دەست خۆش زۆر سوپاس ڕۆحەکەم. سەنتەریشان نییە؟ نا بەرزدەیەکە نانووسین نەی page ەکە نووسین بۆ بەرچاوڕوونی بەڕێزانیش بینەرەکانمان ئەگەر ویستیان page ەکەمان follow بکەن. زۆر باشە. بەڵێ کۆمەڵە پیتی ترمان پێویستە. بە پیتەکان بدۆزینەوە. بەڵێ بەڵێ بە پیتەکان بدۆزینەوە. زۆر باشە بۆ بۆنەکان زیاتر لە ئێستا لەم ساڵە ئەگەر باسی بۆنەی هاوسەرگیریەکان بکەین خەنەبەندان و ئەم بابەتانەش ئەکەی وەنیە؟ بە تەئکید بەڵێ. ئەمانە زیاتر پێشکەوتووترین مۆدێل یاخود پێشکەوتووترین ڕەنگ کە لە ئەم ساڵە دیاری کرابێ بۆی زیاتر چ ڕەنگێکە؟ شتێکی دیاری کراو هەیە؟ وەکو بڵێی بۆ هاوسەرگیری و خەنەبەندان و ئەوانە؟ بەڵێ. وەڵایی خەنەبەندان خەڵک هەر بە سوور حەزی لێیەتی. عادەتەن هەر ئەو شتە فۆلکلۆریە. وەکو rainbow کە نەگۆڕاوە؟ نا ئەوەیان نەگۆڕاوە. ئەوەیان هەر بە سوور ماوەتەوە، حەزیان لە سوورە. باشە. بۆ هاوسەرگیرییەکە بەڕاستی هەر حەزیان لە ڕەنگی کاڵە. ئیتر سپی بێت off white بێت پەمەی زۆر کاڵ بێت هەر حەزیان لەو ڕەنە زۆر زۆر کچانانەیە تۆزێ بریق و باقی هەبێ شتەکە silver ی لەگەڵا بێ gold ی لەگەڵا بێ. یەک کەرەستەی دیاریکراو هەیە تۆ لەنێو دیزاینەکانتا زۆر بەکاری بێنیتەوە خۆ کەسەکە و زۆر لەسەر ئەوە بێ بۆی جێ پەنجەی تۆ بێ بزانن کە ئەوە هی نوایە. شتێکی وا هەیە لە نێو کەرەستەکانتا بۆ هەموو بۆنەکان یەعنی زۆر بەکاری بێنیتەوە؟ زۆربەی شتەکان زۆر بەکاری هێنمەوە یەعنی هەر بەکاریان ئەهێنم وەکو وتم دەستکاریان ئەکەم ئەیان گۆڕم بەو شێوازەی کە لە بۆنی دواترا دەیاننی کەسەکە ناشزانێ ئەوە یەعنی و ئەزانێت بە هەموو ڕەنگەکان هەتە بەس ئێمە خۆمان دەستکاری ئەکەین و cover ی ئەکەین و شێوازەکەی ئەگۆڕین. وەکو ئەوەی تریشیان کە بزانن جێ دەستی منە ئەوەیان ئەبێت خۆیان قەرار بەن یانی ناکەوێتەوە سەر من ئەو کەسانەی کە ئیشم بۆ کردوون. واتە بێ یەکەم جار کارێکە بۆ کردبن؟ بەڵێ بێ کارێکم بۆ کردبن ئیتر خۆیان بە پێی ئەو کارەی کە بۆم کردوون ئەزانن جێ دەستی من چۆن زۆر باشە جا ئەگەر ئەمە هەر بەرز کەیتەوە ئەمە کۆمەڵێک پیتە. بەڵێ ئەمە کۆمەڵێک پیتی پێوەیە. خاتوو یەکەیە کە ئێستا پیتەکان ئەدۆزێتەوە. لەسەر ئەم لەوحەیە. ئەم زەرفەیە زۆر زۆری تیایە بۆیە منیش نامەوێ ئێرە بڵاو کەمەوە بەڕاستی چاکمان کردووە ئەمەوێ بە هێواشی پیتەکان دەربێنم. دەستت خۆش بێ ئێستا چەند پیتە دۆزیوەتەوە؟ ئێستا دوانم دۆزیوەتەوە بەڵام خۆی چەند پیتە خاتوونەوە؟ ڕۆحەکەم ئەمە ئێ. ئێستا من نازانم چی بنووسم بۆیە بەس هەر ئەلێرەیا دای ئەنێم. زۆر باشە event ئەمە بۆ ئێرە. ئەمەش بۆ ئێرە T یەکەش بۆ ئێرە ئێستێ V یەکەش ئەدۆزمەوە. زۆر باشە. ئێستا وردە وردە بەرەو کۆتایی ئەچین وانیە؟ بەڵێ بەڵێ تاو هەر ئەوەمان ماوە هیچ شتێکی ترمان نەماوە. زۆر باشە. V. بۆ ئەم کارانە زۆرتر کێ هاوکاریت ئەکا لە ئێستایا خاتوون وان؟ وەڵایی هاوسەرەکەم وەکو وتم زۆر حەزی لە بابەتەکەیە. بەهەمان شێوە ئەویش حەزەکات کە. زۆر لە من زیاتر یەعنی فکرەکانی زۆر جوانن تەنسیقی زۆر زۆر جوانە زۆر بیر لە شت ئەکاتەوە مە زۆر باشە بێ کەواتە. بەڵێ ئەگەر من مشوری شتێکی تازە نەخۆم ئەو مشوری ئەخوات ئەیدۆزێتەوە ئەچێ دروستی ئەکا حازری ئەکا زۆر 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 حەزی لێیە یەعنی خۆی حەزی زۆر زۆر لەو بابەتانەیە حەزی لە چاکردنە لە ڕێکخستنە لە تەنسیق کردنە. خۆی کەسێکە حەزی لەو شتانەیە. بۆ گواستنەوەی کەلوپەل و بە تەئکید. ئێستا ئەمشەو کە قسەمان کرد وتت کەرەستەکانم زۆر خۆشەوێ. بەڵێ. حەز ناکەم بە هیچ جۆرێ برینار بێ. بەڵێ. چۆن چۆنی ئەیگوازنەوە بۆ ئەوەی کە تێک نەچێ مادام ئەوەنە خۆشتەوێت و ئاماژەشت بەوە کرد کە بەکاری ئێنیتەوە لە بۆنەکانی ترا. بەڵێ. چۆن پارێزگاری لێ ئەکەن کە ئاوا ئێستا ئەمڕۆ کە هاتووی بۆ ئێرە پێویستە بە یەک دنیا شت بۆ لەگەڵ خۆت بێنی. بالضبط بالضبط. وەڵاهی ئەوە هەر بەڕاستی یەعنی ئەو ئەتوانێت بیکات چونکە ئەو زۆر بە جوانی هەڵیان ئەگرێت هەمووی کلێنس و خاولی پاک ئەگرێت بە دەستیەوە کە هەڵیان ئەگرێت بۆ ئەوەی جێپەنجەکانیشی دەرنەچێتەوە لەسەری. ئەمە تەڵەبی تۆیە تۆ ئەڵێی ئەبێ وابێ؟ نا بەخوا خۆی من جاری وایە پەلەم ئەڵێم دەقەی ناکا کەچی ئەڵێ نا نا پیسە بێ جێپەنجەم دەرەچێ هەر نەیکات یەعنی حەزی لێیە بە جوانی و بە پاکی شتەکە بێنێت. جاری وایە شتەکە بە دەستی خۆمەوە خراپە بێ بەس بە دەستیەوە خراپ نابێ ئەم مێزانە زۆر ناسکن. ئەویش زۆر حەزی بە کارەکەی هەیە بێگومان هەر هی ئەوەیە. بەڵێ بەڵێ زۆر بە ئەسپایی زۆر بە جوانی شتەکان یەعنی ئەهێنێت و ئەبات و بە سەیارەی خۆی لە بینی هەموو شتەکانا شت دانێ ئەڵێ بۆی هیچ عەزێتی نەبێ نەقرنجێت برینار نەبێت چونکە حەزمان لێی نیە خۆشە کە کەسەکە هاو بۆ بۆنەکەی شتەکان تازە و بەڕەن و جوان بێت وا نەبێ وەکو ئەوەی بەکار هاتووە هەست نەکات چونکە خۆش نیە تۆ موناسەبە و بێ و هەست بکەی شتی بەکار هاتوو بەکار هاتووە وایە خۆشە شتەکە پاک و خاوێن وەکو ئەوەی وا هەست بکەی بەس بۆ تۆ بەکار هاتووە. ڕاستە کەواتە ئەمە فێڵێکیش بوو تەقریبەن کەشفیشمان کرد لێرەوە. ئەرێ وەڵا. زۆر باشە بەس گرنگ ئەوەیە ئێوە ئەوەنە بە شێوازێکی جوان پارێزگاری لێ ئەکەن. یەعنی ئێستا شەرت نییە هەموو کەسێک ئەو تاقەتەی هەبێت یەعنی ئێستا ئێمە کە ئەمەنە شتەکانمان خۆشەوی ئەیپارێزین تاقەتمان هەیە هەر ئاوا بین بەس خەڵکیش هەیە تاقەتی نییە بۆ شتەکە. بێگومان دەستڕەنگینی بەردەوام ئێمە لە پرۆگرام زۆر کەسی دەستڕەنگین میوانداری ئەکەین باس لەوە ئەکەین کە بەدەر لەوەی کە خولیات هەیە بۆ کارەکە پێویست دەکات تاقەتێکی زۆر باشیش پێویست دەکات تەحەمولێکی زۆر باشە هەبێت تاقەتێکی زۆر باشە هەبێ ئێمە کاتی وا هەیە یەعنی کە ئەڕۆین بۆ ئیشەکە لە سەعات دوو یەک و نیو ئەوانە ئەڕۆین کە هیچ کەس خۆی ناگرێ بێتە دەرەوە لەو کاتە یەعنی زۆربەی کەس لەو کاتە لە ژوورەوەیە و لەبەر فێنکیەکەیایە. پێم وابێ جێگەی خۆی ناگرێ. بەس ئەوەش تەحەمولێکە. بێگومان ئەوە کە لەبەر خۆرەکەیا ئیشەکەی. بەڵێ. کە کارەکەت حەزە بەوە کرد کارەکەت زۆر جوان بێ و بە تەواوەتی پێشی بخەی بێگومان گوێ بە هیلاکی و گەرما و ئەم بابەتانە نادەی. حەزەکەم ئەو پرسیارە بکەم تۆ کە دیزاینێکی ئاوا ئەکەی دواجار کە ئەو کەسانەی کە دیکۆرەکەیان بۆ ڕێک ئەخەی کە دەستخۆشی لێ بکەن کە هەست بکەی کە کارەکەیان زۆر بەدڵ بووە چ هەستێک ئەبەخشێ بە تۆ؟ تەبعەن ئەوە خۆشترینە چونکە ئەگەر ڕۆژەکە چەند هیلاک بووبین چەند تەبعەن من ئەم شتەشم خراپ کرد چونکە ئەوە هەموو کاتێ هاوسەرەکەم پێوەیە کات ئەمە یەکەم جارە من پێوە یەکەم یەکسەر خراپ بوو. زۆر باشە. زۆر خۆشە چەند هیلاک بووبین چەند کاتێکی زۆرمان پێچوو بێ هەتا بە ئەنجام گەشتبین بەس کە کەسەکەیەت و زۆری بەدڵە و زۆر ڕەزامەندی خۆی دەرەبڕێت لە بۆنەکە کە چەنی بەدڵە و چەند لە لای جوانە و چەند دڵی خۆشە ئیتر هەرچی هیلاکی ئەڕوا تەواو هەرچی هیلاکی ئەڕوا. ئەمە هەستێکی زۆر زۆر خۆشە. چونکە ئەوە لە پێش هەموو شتێکەوەیە بەڕاستی یەعنی مادە موهیم نییە بڵێم هەر ئیشەکە بکەم و تەواو نا. تەقی. شتێکە لێ ترساین ڕیا. ئەوە ئەوە بوو کە لێ باش بوو زرمەکەی زۆر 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 نەبوو باش بوو. باش بوو. ئینجا من ڕاهاتبووم بەیانی دانەیەک تەقی ئیتر ڕاهاتبووم بە سەوتەکەی. من ئەو هەمووشە تەقیا ڕانایەم. زۆر باشە جا ئێستا ئەمەش تەواو بوو وازانم کاتەوە. تەواو بوو ئەوەش ڕۆحەکەم. لە کوێ داینێن ئەمە؟ گەر خۆت شوێنێکی بۆ دیاری بکەی و دوا وتەی خۆشێ پێشکەش بکەی هەر لەگەڵ ئەمەیە بێگومان دەستت خۆش بێ مێزەکە زۆر زۆر جوان دەرچووە. ئێمە وای بینین دڵنیام بینەرەکانمان ئێستا جوانتریش ئەیبینن کە کارێکی زۆر جوانە کردووە دەستەکان خۆش بێ ئەمڕۆ ماندوومان کردی بەڵام چێژێکی زۆر خۆشم بینی من کە لەگەڵ تۆیا کارم کرد.